کۆمەڵێک سایەقی مەرزی سەیران بنا گەڵابەکانن کێشەیەکیان هەیە ڕێگەیان لێگرتوون لەسەرەوەی داوای سیاری $100 لێیەکەن وەستێکیان بۆ بکەن لە کاتێکا ئەم سایەقانە ئەم بارانە هەمووی گومر کە کری هەموو سیارەیەک گومرکی خۆی تایبەتییە کرێ وسە کەسێک بەرپرسێک لە پشتۆیە هاتووە داوای ئەوە کاکە هەموو سیارەیەک $100 ئەم بینێ قایمقام ناحیە ئاسایش هەمووی ڕێی ناقانونیە بەڵام کەسە کەسی گەوری لە پشتۆیە و ئەمەش نوێنەری شۆفێران کاکە هیوادارم ئەم ڤیدیۆیە بگاتە شوێنی خۆی ویلایانی پەیوەندیدار گوێ لێ بگرن و گوێ مالێ بگرن و کێشەکەمان بۆ چارەسەرکەن ئێمە ڕۆژانە کۆمەڵی شۆفێری نە مەرزەیە کاسبی حەڵاڵی خۆمان دەکەین کۆمەڵی خەڵک هاتوون بە ناوی ئیداریی گشتی و کە دڵنیا ئیداریی گشتی خود ئیداریی گشتی ئاگای لە من نیە کۆمەڵی خەڵکی چاوشنۆکن هاتوون داوای سەرانەیەکی نامەعقوولمان لێ ئەکەن داوای پارەیەکمان لێ ئەکەن کە هەر ئەسڵەن قابیلیەتی نییە تەنێ خۆڵی ئێمە خۆی باری $9 داوای سەیاری $100 لێ ئەکەن ڕاستیشە ئەمە ئەگەر بدرێ هاوشێشەی مەرزەکەی ئێمە ئەگۆرە تەوازنی مەرزەکەی ئێمە ئەگۆرە بە ناساری بارەکانی ئێمە ڕووە کاتە مەرزەکانی تر ئەبێ لێرە نزیکەی 70-80 عائلە بێکار و بێکەسابەت دانیشێ ئێمەش ئەمەمان پێ قەبوڵ ناکرێت دڵنیا بن کە ئەو پارە نادەین هیوادارین لایەنی پەیوەندیدار گوێ مالیە گرن و بەدەم کێشەکەمانەوە بێن